ڕۆژم ژینم دانا لەسەرتا لە عاڵەتە زۆر شڕم خۆزگە دەبووم بای مەلێ تا لە ئەسمان هەڵفڕم فرمێسکی بێوەفایی لە چاوی خۆم دەسڕم بین و بین الله جوانی تۆ کچی ئەمن کوڕم حسرت و گریان لە ژیانم بەردەوامن خۆشی و شادی و پێکەنین هەمووی لە من عرامن ئای چیت بۆ باسکەم مەزنزم دەروونم پڕ لە زامن هەزار خۆزگەم بەوانەی هیچ نازانن نەفامن بۆچی عەشق و دڵداران هەبوو دەم بێ ئارامن وەسفی جوانی تۆ ناکەن هەرچی شەعر و ئیلهامن لەبەراو بەژنت دەمرم دەڵێی پەتی ئیعدامن خۆ ناوێرم سەیرت کەم چاوانت هێن بە سابن زۆرم هەوڵ لە دواندا هەر هەمووی بێ ئەنجامن هەزار گەنجی وەکۆ من بۆ جوانی تۆ سەرسابن کافر ڕەحمی خێرت بێ خۆگا وەرمێنی ئیسلامن بۆچی یاوە هەز دەکەی لەبەر دەرگەڵ غولامن بۆ بەندە و کارزانی فەرقە پێ ناکەم برا من فەرقە پێ ناکەم برایە من کەم زۆر خۆش دەوێ لە سایە عەقڵیتی هەرچی کاری خراپە هاوڕێکەم باشە نیتی ئەگەر بێت و دڵم تون بێ لە دڵەوە زانیتی یەکسەر تەلەفۆن دەکا پێم دەڵێت دڵت چیتی قسم بێ بەو قورعانەی خودا بەخۆی نووسیتی لەگەڵم بوو بەدایم لە تێنی و لە برسیتی ئێستاش بۆ بژی داناوە بەدای مەخەریشیتی لە بۆ بژیش پێکەوەی نایە زیبا لەگەڵیتی بەدایم داون دەبێ بەندەش هەر لە سەریتی سەبەبی داون بوونی تەنها لۆ درۆپیتی ئەگەر فنیشیش دەکرێت سەبەبی بێعەقلی دەسەڵ ناگرم لە باڵات هەتاکو ڕۆژێک یامەد سوێن دەکەو من خواردومە سوێن بە سوێندی کەرامەت ئای دەزانم بۆ من نابی لێم ڕوونە بە عەڵاڵ خۆزگە دەستم دەژێ
جێرا لەناو باغی شەمامن لەو لێو کوڵ ماڵت پێم بڵێ ماسی کەم کامت با ببرەت یەقدام دەکەم بدەن بەو کوڕە مامت وا بکا لەو سەفرەی بێمەوە بە سەلامت ئامادەم لەبەر جوانی ناو ساڵ ببمە خەدامت ئێستەش تۆ بێ هەواڵی لە بۆم نانێنی نامت بۆ ڕێبین گردە سۆری خۆم دەبم بە خەدامت تا تاکو ڕۆژی قیامەت